سڵاوتان لێ، من ناوم زنارە، لە فێرگەی برادۆستەوە لەگەڵ هاوڕێکەم کاژی ئێمە هاتوین ئەم پرۆژەیەمان دروست کرد، لەم ڤیستیڤاڵەدا بەشداریمان کردووە. ئەم پرۆژە باس لە چاویلکەی پارێزەری شۆفێر چاویلکەیەکە کە چاویلکەیەکە وا لە شۆفێرەکان دەکە ڕێگایەکی دوور واخود خەویان بێ خەو نەیان باتەوە. ئەم چاویلکە یارمەتیان دەدات و کە لە پێکهاتەکەیدا Arduino Nano و buzzer و sensor مان تێدا بەکارهێناوە کە لە سانتیممان کردووە لە چاوی کاژیندا کە ئەو دەتوانێت لە چاوی کات و buzzer ەکە لێی دەدا. کە کاژین ئێستا چاوی کراوەیە هیچ دەنگێک نایە، بەڵام دای دەخا دەنگ دێ. ئێستا دەیکاتەوە دەنگ نایە، دای دەخاتەوە دەنگ دێت. من کوردستان لە فێرگەی برادۆستەوە بەشداریمان کردو لەم پێشەنگەیە بە چەند پڕۆژەیەک، لەوانە گۆتانی زیرەک، عینەکی پارێزەر، خانووی زیرەک، پێوەری زیرەک. پێمان خۆشە لە نزیکەوە بیان بینن و باسیان بکەین. بۆ نمونە ئەم پڕۆژەیەمان کە ئەو دوو فێرخوازە دروستیان کردووە پێوەری زیرەکە، بێ ئەوەی سانتیمەتر و مەتر بەکاربێنی بۆ دەپێ و لە شاشەکەەوە دەتوانی بیبینی. یەکێک لە پڕۆژەکانی دیکەمان ئەو گۆچانی زیرەکەیە کە بۆ نابینایان دروست کراوە، فێرخوازەکان دروستیان کردووە. کارکردنەکەی بەو جۆرەیە دەتوانی کاتێک کەسێکی نابینا بەکاری هێنا لە بەربەستێک نزیک بۆوە زەنگێک بە زەنگێک ئاگادار دەکرێتەوە کە لە بەربەستێک نزیک بۆتەوە. پرۆژەیەکی دیکەمان ئەو خانوویە دوو سیستەممان بۆ داناوە، سیستەمێک کە لە هەبوونی ئاگر ئاگادارمان دەکاتەوە بە هۆی دەنگێکەوە و سیستەمێکی دیکەمان بۆ داناوە دانانی سنوور بۆ منە کە لێی نزیک دەبیەوە بە هۆی ڕووناکی گڵۆپەکەوە ئاگادار دەکرێەوە کە تۆ چەندە لە سنووری خانووەکە نزیک بوویەوە، کاتێک دوور دەکەوێت بە هەمان شێوە بە ڕووناکی گڵۆپەکە ئاگادار دەکرێەوە کە چەند دوورکەوتووە. ناحکومی هەستان بە دروستکردنی پرۆژەیەک کە پرۆژەکەمان ناونراوە بە smart car کە بۆ زیاتر بۆ بەکاردێکە بۆ کەمکردنەوەی ڕووداوی هاتوچۆ. سەیارەکەمان لە چەند پارچەیەک بەکار هاتووە کە تێیدا Arduino مان بەکارهێنا و sensor مان بەکارهێنا و مۆتۆرمان بەکارهێناوە کە بۆوانە کار دەکات و بۆ لایەنە دایرەکان و حکومیەکان دەبێت پاڵپشتیمان بکات بۆی زیاتر بتوانین پەرە بدەین بە پڕۆژەکەمان یان کارەکەمان. ئەوەش پڕۆژەکەمان ئەگەر لێرە تاقی بکەینەوە لێرە sensor ەکمان داناوە کە دەتوانێت بەخۆی دەسوڕێت و دەگەڕێتەوە شوێنێکی تر. ستاوایان بە ڕێگە عاسەی چاو دامانناوە بۆ خۆی دەگەڕێتەوە لە هەر بەربەستێک کە بێتە پێشی.